لپرسای فرمانگەکان سرجەم ئەم مەخۆپارێزی و مەرجە تەندروستیەکان جێبەجێکان لە دەستگێش و دەمامک و فەرمان بەرە ئازیزەکانیش و ئەو هاوڵاتیانەی کە دەشێن بۆ سەردانی دایرەکان دەکەن تا بتوان دەستگێش و دەمامە بکەن و ئەوەی کە دەستگێش و دەمامچی پێنەبوو مۆزەفێکمان دیاری کرد بۆ ئەوەی مامەڵەکانیان لێ وەربگرن لە مامەڵەکە لە هاوڵاتیەکە وەردەگیرە دواتر هەر ئەو فەرمانبەرە وەڵامی پێویستی دەدایەوە و خۆشبەختانە ئەمڕۆ دەتوانم بڵێم لە قایم قامیت و سەرجەم فەرمانگەکانی سنووری قەزای چەمچەماڵ بەم شێوەیە کارەکان ڕۆیشتن.